دەڵێم سرم هەڵبگرم بچمە چۆڵی و سەحرایان زۆرم دەردا سەری دید ئاغ لە دەست بێ وەفایان سوێن بێ تا من مابم چیدی ناسم لە دوایان هیچی تریش گوێ نادەم بە قسەی بێمانایان دەزانم تەواو نابێ فتنە و دەرد و بەڵایان یاخوا تا سەر نەبێ کەیف و شادی دنیایان شاهێدی حاڵی منن هەموو دۆست و ئاشنایان هەموو دۆست و ئاشنایان ڕۆژی خۆشیم نەبینی لە ڕابرد و لە ئێستام لە داخی ئەو دۆستانەی خۆیان کرد بە مامۆستام ڕێزی زۆرم لێگرتن زۆریان لەبەر هەڵدەستام شەو ڕۆژ وەکو غولام بۆ فەرمانیان دەوەستام بە نەفرەت بند و ڕووبوون موختانیان بۆ هەڵبەستام باەدرە و باەدە لە سەد دەست و زمانیان بەستام ڕوو ڕەش بن ئەو دۆستانەی لە قوڕی ڕەشیان پەستام لە قوڕی ڕەشیان پەستام دابرم سەردەنێمەوە ئاسڵ نابێم برادی من هەرچیم کردوایی نەهات مەینەتی و ناشادی من ئەو عەسرەتە دەرناچێ لە دڵی عینادی من خیانەتی دۆستەکانم وا کەوتەوە یادی من خودایە ڕوون لە تۆ ئەگەر پێت دەگا دادی من لەو ژیانم نەزاتە وەرە لە فریادی من پێش ئەوەی دۆستەکانم ببن بە جەلادی من ببن بە جەلادی من خاکت بەسەر بێ یاخی دیسان تەنیا مایتەوە ساتی ئاسوودە نەبووی لە ژیان لە ئەسایتەوە لە ناو خەم و مەینەتی بەجارێ تاوایتەوە لە غەمباری و بێنازی کەس دڵی نەدایتەوە ئەوەی دۆستی ژیانیت بوو لە دەوری دەخولایتەوە بە تەنیای بەجێ هێشتی ئێستا لێت کشایتەوە شوێر بم بەستێرەی بەختم لەو ژیانەی کوژایتەوە خەمی دونیام لە کۆڵە پشتم پێچەمایتەوە بەدەستی دۆستەکانم قوڕم بۆ ژیرایتەوە خۆش بە حاڵی ئەو کەسەی لەو ژیانەی سڕایتەوە لە قەبری تەنگ و تاریک تێیدا باڵی دایتەوە تێیدا باڵی دایتەوە غەم و دەرد و پەژارە نووسراوە لە چارەی من خوایە بۆ بە تۆ ناگا ئەو هەموو هاوارەی من تا مردن دوایی نایە عەسرەت و پەژارەی من چی دەکەم مارەم نابێ ئەو دڵە ئینکارەی من هار و داد و بێداد هەر خەمە ئێوارەی من نەفرەت بێ بە نەفرەت بێ نەفرەت لەو ڕۆژگارەی من هەموم لێ بووینە دوژمن کوان دۆستی چەند زارەی من
دەزانم باش دەزانم چی دەڵێن دەربارەی من دۆستەکانم حەز دەکەن ببینن خەسارەی من لە دەستیان بێدەی مەستن تەنەعف و سێدارەی من بووینە دوژمنی گیانم حەز ناکەن لە چارەی من چەندە تەنیا و بێنازە ئەو دڵە هەژارەی من ئەو دڵە هەژارەی من بەغەمباری و دڵتەنجی لەو ژیانەی گوزارە دەکەم لە داخی دۆستەکانم دەڕۆم و سەفەرێ دەکەم ڕێگای تەنیایی دەگەرم پشت لە دەور و بارێ دەکەم سندم خواردێکش خەڵکی لە خۆم بێخەبەرێ دەکەم خوازانێ چیم بەسەرێ دێ چاوەڕێی قەدەرێ دەکەم لە سایە دۆستەکانمە واڕوم لە خەتەرێ دەکەم دۆستات یار چێ دەکەم بەدبەختم زەرەرێ دەکەم ئەوانە خیانەتیان کرد لە دڵی خۆمیان دەرێ دەکەم بۆ دەوەند گەرمیانی بژی دۆستە مەرێ دەکەم دەوەندم خۆش دەوێ هەتاکو و گوزەرێ دەکەم تا خاشی فەڕەنسای ئیسابی لەسەرێ دەکەم ئیسابی لەسەرێ دەکەم زەمانە وای لێ کردوم بەبێ بەعدە سەرخۆشم لە دەست خەمی زەمانەی بەبێ بەعدە سەرخۆشم هەر خەم و پەژارەیە دێتە باوەش و کۆشم دایمەن مات و مەلولم چیتر نەماوە جۆشم دڵخۆش نیمە بەو ژینەی تازیە بار و ڕەشپۆشم شادی جاران لەم نەما ئاڵۆزە بیر و هۆشم هەر عاشق بە تەنیای و شوێنی کپ و خامۆشم لە خەمی دۆستەکانمە ئەو زوو خاوەی دەینۆشم ئەوەندە نامەردنیمە دۆستەکانم بفرۆشم حەز دەکەم عەیبی وانیش وەک عەیبی خۆمدا پۆشم زۆر زیاتر لە حاڵی خۆم بۆ ئەوان بەپەرۆشم لەگەڵیان بەڕێ دەکەم ڕۆژی خۆش و ناخۆشم دەوەندی گەرمیانی ناڵێم لێ فەرامۆشم تا خاچی فەڕەنسای بە دۆستاتی دڵخۆشم ئەمنیش وەچی دەوەندی دۆستەکانم نافرۆشم دڵتەنگ و پەرێشانم کەس وەک من تەنیانە ئەو دنیایم لە بەرسا و زەحرە و چۆڵەوانە شیوەن و گریانی من هەروە لە خۆڕانە دەمژینە پڕمەینەتەی دڵی من قوربانە بۆیە ئەس دەکەم مرم چاوم لە دنیاە دنیا پڕ بێوەفایە هیچ کەس بە وەفانە خەڵکی دەورانی ئێستا لەگەڵ یەک تەبانە لام وایە ئەو دنیاە هیچ کەسی تێدانە کەس تێناگا لە دەردم دڵی من زیندانە بەشی منێشی دەعەمە و تەنگە چاوەڕوانە حەز دەکەم نەجاتم بێ بمرم بەواسانە ڕقم لەو زەمانەیە پڕی بێویژدانە ئەو دانیشتەی بۆ دەکەیت بۆ دەوەند گەرمیانە ئەو دەوەندەم خۆش دەوێ هاچاسی ئەو هانە هاچاسی فەڕەنسایە شێ هەیە بڵێوانە شێ دەڵێ کاک دەوەند سوڵتان و پاشانە سوڵتان و پاشانە
ئای شێوەک من پەرێشانە هەست بە غەمباری دەکا بە نەفرەت بی زەمانە بە هەستم یاری دەکا لەگەڵ منی غەریبدا دایمە ئینکاری دەکا خۆزگەم بەوەی کە دەمرێ خوددا ڕزگاری دەکا لەو هەموو دەرد و جانەی خوددا قوتاری دەکا سێ بەشی خەڵکی ئێرە هەست بە بێزاری دەکا یەکێ سەری هەڵدەگرێ ڕووی لە نادیاری دەکا یەکێ مات و زەبوونە یەکێ لاساری دەکا یەک محتاڵی دەرمانیە و یەکێ دینداری دەکا یەکێ لە ژیان غەریبە یەکێ زۆرداری دەکا یەکێ نانیە بیخوا یەکێ قوماری دەکا یەک بەچە بازی دەکا و یەکێ دڵداری دەکا یەکێ زندی و زۆرزانە یەکێ غەداری دەکا یەکێ بابی مەلاکە و یەک کرێکاری دەکا دەوەندی فەڕەنسی نەڵەی ئینکاری دەکا لە خاشی فەڕەنسای هەست بە غەمباری دەکا دووبارە کاک دەوەند شێ جێگای دیاری دەکا قاچاقچی فەڕەنسایە شێ جێگای دیاری دەکا